بەڵێ کاکزانە بەو پرسیارە دەست پێ بکەم. سەرکردەیەکی حەشدی شابی دەڵێت کە شنگال پێشتر لەلایەن داعشەوە داگیر کرابوو، بەڵام ئێستا لەلایەن پێشمەرگەوە داگیر کراوە. بۆچوونی تۆ لەسەر ئەو پرسیارە چییە؟ زۆر سپاس. بێگومان ئەو ڕەوتە تندڕەوە هەر بەوە ناسراوە لە پێشوشدا، لێدوانەکانیان بەرامبەر بە پێشمەرگە و بەرامبەر بە هەرێمی کوردستان هەر تند بووە، و ئەو هێزەکە کۆیان کردوەتەوە زۆر زار بەکو هەڕەشە بەرامبەر هەرێمی کوردستانی بەکاردێنن. ڕەنگە بەرزنەکردنەوەی ئاڵای عراق لە سنجار کراوەتەیەکێک لەو بیانوانەیە کە ئێستا بەکاردێنرێت بۆ بەتالکردنەوەی ئەم سەرکەوتنە گەورەی هێزی پێشمەرگە بەدەستێنا لە شنگال لە ناوەڕۆکەکەی خۆی. لە ڕاستیشدا نەکە لە شنگال، لە هەولێریش، لە نێو دائرە فەرمیەکان، لە سلێمانیش، لە نێو فەرمانگە فەرمیەکان، ئاڵای عراق و ئاڵای کوردستان شان بە شان یەک هەڵدەکرێت. بەڵام لەو بەرانەی شەڕ کە پێشمەرگە بە تەنێ شەڕی کردووە، بە تەنە ئاڵای خۆی بەرز کردوێتەوە، کاتێککە سوپای عراقیش لەوێ بووە، ئاڵای عراقیان بەرز کردوێتەوە. دیارە مەبەستیان لێدوانەکەی بەڕێز مەسعود بارزانی بوو کە گوتی تەنها ئاڵای کوردستان بەرز بکرێتەوە. دیار ئەو لێدوانەش لەبەوە بوو کە ئاڵای حیزبەکانی تر بەرز دەکرێت، تەنها ئاڵایشی ڕسمی بەرز بکرێتەوە. کاکزانە، ئەم لێدوانە جیاوازانە کاریگەری نابێت لەسەر ئاڵۆشکردنی دۆخەکان بە تایبەت لە شنگال، یا ببێتەوە کارێک بۆ دروستبوونی شەڕ؟ لەم ئانووساتەکە ئەم لێدوانە نەدەدرێن، باردۆخەکان ئالۆز دەکەن بە تایبەتی کە ئێمە لە سەروبەندی باسکردنی یاسای بودجەی عراقین بۆ ساڵی 2006 و لە یاساکەش پشتی هەرێمی کوردستان بە باشی نووسراوە. ئەم باردۆخە کە دروست دەکرێت بۆی کاریگەری هەبێ لەسەر گفتوگۆکانی بودجەش لە ناو ئەنجومی نوێنەرانی عراق بە شێوەیەک هەوڵ بدەن فشار بێخنە سەر هەرێمی کوردستان و بەشە بودجەکەی کەم بکەنەوە. ئەم ڕووداوانە زۆربیان دروست کراون و زۆربیان لەن ئەو ڕەوت و گروپانەنە کە پێیان خۆش نییە پەیوەندەکان نێوان هەرێم و بەغدا ئاسایی ببنەوە. بەڵێ، ئەگەر باس لە ڕێکەوتنەکان بکەین، چەند جارێک وترا کە ڕێکەوتن کراوە لە نێوان پێشمەرگە و حەشدی شابی بۆ هێورکردنەوەی دۆخەکە، ئەو ڕێکەوتنانە لە ئێستادا چۆتە بواری جێبەجێکردنەوە یا هۆکاری جێبەجێ نەکردنەکەی چییە؟ بەڵێ، دوای ئەوەی کە سەرۆکی وەزیرانی عێراق خەلیەکی ئەزمەی پێکەێنە لە نوێنەرانی سەرۆکایەتی کۆمار و ئەنجومی وەزیران و هەروە لە پەرلەمانیش، ئەم شاندەکە گەیشتە شاهێد و سخورمات و توانیان ڕێکەوتنێک ئیمزا بکەن و کۆمەڵێک خاڵ هەموو لا لەسەر ڕێکەون. بەڵام لە باردۆخێکی گرژ و ئاڵۆزدا تا ڕێکەوتنەکان دەستنە بواری جێبەجێکردن بێگومان خروقا دەبی. واتە لە ئێستادا ئەو ڕێکەوتنانە نەچۆتە بواری جێبەجێکردنەوە؟ زۆربەی زۆری چۆتە بواری جێبەجێکردن. دیلەکان گۆڕدراونەوە، تەقەکەم بووە، بەڵام سەتاسەد باردۆ خێور نەبووتەوە، نەتوانراوە هاوڵاتیان بگەڕێنەوە جێ و شوێنی خۆیان، چێ ترکمانەکان، چێ کوردەکان، و قەرەبووی زیانلێککەوتوەکان نەکراوەتەوە. و تا ئێستا هەندێک خەڵک هەیە لابەلا کێشە ئەنێتەوە. من پێم وایە دامەزراو فەرمیەکان چ پێشمەرگە، چ حەشدی شەعبی، چ پۆلیس کێشە دروست ناکە، بەڵکو لەو نێوانەدا دەستێک هەیە ئالۆزی ئەنێتەوە کە حەزناکە ئارامی و ئاشتی لە نێوان هاوڵاتیانی تووس خورمات و بەرقەرار بێ، یانەوێ خورمات و بەرەو باردۆ خێک بن کە تەنها یەک لایەن لەسەری کۆنتترۆل بکاتن. واتە ئێستا جگە لە هێزەمنیەکان کە ناکۆکی هەیە لە نێوانیان، هاوڵاتیانیش بە هەمان شێوە لە دووس خورمات و بەتایبەت کە ئەوترێت کورد و تورکمانەکانی ئەوێ؟ کورد و تورکمانەکانی ئەوێ دەیان ساڵە بەیەکەوە دراوسێ و هاوکاری یەکترن، چێشێش ئەوتوان نەبووە. من پێم وایە ئەوانەی کە لە دەرەوەی تووس خورمات و هاتوونە بۆ ئەوێ، ئەمان چێشە دەنێنەوە بۆ هاوڵاتیان. ئەگەر نا تورکمانەکانی تووس خورمات و لەگە کوردەکانی تووس خورمات و چەندین ساڵە دۆستایەتیان بەهێزە. بەڵێ، ئەگەر باس لە دۆخی ئێستای قەزای دووس خورمات بکەین، بە تایبەت کە ژمارەیەکی زۆر هاوڵاتی کورد لە ماوەی ڕابردوودا دەستگیر کرابوون، ئەو هاوڵاتیانە چی کراوە بە تایبەت لە پەرلەمانی عێراق بۆی هەوڵ بدرێت کە ئاسەواریان دیار بێت، یاخود بزانن لە ئێستادا ئەو هاوڵاتیانی کە دەست بەسەر کراون لەکوێن، بۆچی تا ئێستا با بڵێم بەدواداچوونی بۆ نەکراوە؟ بەڵێ، زۆربەی ئەوانە کە ژیرابوون لە لێوان هەردوو لە بێکتر گۆڕدراونەوە، و ئێمەکو پەرلەمانتارانی کورد و پەرلەمانتارانی تووس خورمات و کەرکووک لە گفتوگوی بەردەوام داین لەگەڵ یەک، ئەمانوێت دەوری هێورکردنەوە بینین، لێدوانەکان لێدوانی نەرم بن، ببینە یارمەتیدەر بۆ
ڕێککەوتن نەک دروست کردن کێشەی زیاتر. کاک زاناتۆڵی ئەو باڵین هۆکاری کێشەکانی نێوان حەشتی شابی و پێشمەرگە خودی خۆیان نییە هاوڵاتی ئەو هاوڵاتیانە چێن ئایا هاوڵاتی ئاساین یا خود کەسانی دیکەن. من پێم وایە ئەوانەی کە لە دەرەوەی تووسخورمات و هاتوون ئەوان زیاتر ڕەنگە کێشە بنێنەوە چکە هاوڵاتیانی تووسخورمات و هیچ لە بەر ژۆندیان نییە کە کێشەیان هەبێت چکە داوان دەبێت پێکەوە بژین دژمناتی بەزێنارین بە دوای خۆیان. بەڵام ڕەنگە هەندێک خەڵکی شەبێت کە بە قسەی دەستگا ڕسمیەکان نەکات لە هەردوو لە کێشەی شخصیان هەبێت لە گەلێکتریان ئەو باردۆخە بقۆزنەوە بۆ هەندێک منفعەتی تایبەتی. ئەگەنا دەستگا فەرمیەکانی کورد و ترکمان حەزیان لەم کێشەیە نیە و دەزانمە فیتنەیەکە ئالۆزیەکە مەرامێکی سیاسی لە پشتەوەیە. پێشمەرگە و حەشتی شابی پێویستە چی بکەن بۆی ئەم کێشە و ئالۆزیانە چارەسەر ببێت؟ بوورە بێگومان ئەوانەی کە ڕۆڵی سیاسی دەبین و ئەوانە دەبێت خاوەنی قراری حەچیمانەنا دەبێت ئەوانە لەم بابەتە قسە بکەن. دوو خستنەوەی هەموو ئەو کەسانی تونندڕەوی ئەنوێنن لە لێدوانەکانیان لە گفتوگۆکانیان ئەوانە بە هیچ شێوەیەك نزیک نەبنەوە لە خورمات و لە گفتوگۆکان کاریگەریان نەبێ. بەڵکو ئەو سەرکردە سیاسیانی کە بە پێکەوە ژیان ناسلاون کە پەیوەندیەکانیان مێژوویە بەیەکەوە و ئەوان خاوەنی ڕاستەقینەی تووسخورماتون سەرکردەکانی پێشمەرگە و حەشتی شەعبی تورکمانی و و ئەوانەی لە دام و دەستگا ئیداریەکانی تووسخورمات و بەڕێوە دەبن ئەوان دەبێت قسە لە باردۆخی ئەوێ بکەن. ئەم پێم وایە دەبێت هێزی پۆلیسی مەدەنی بەهێز بکرێت نەک حەشتی شەعبی بەهێز بکرێت لەوێ بە تایبەتی ئەوانەی کە لە دەرەوەی دووسخورمات و نزیک دەبنەوە لە شارەکە. بەڵێ بەپێی وتەیەکێک لە سەرکردەکانی حەشتی شابی کە ئەیانەوێت پێگی خۆیان لەناو دووسخورمات ودا زیاتر بەرزێز بکەن. ئەماوە گەیەنێک کە بۆ نمونە حەشتی شابی بە تەنیا بێوێت دووسخورمات و بەڕێوە ببێت یاخود ئەمە ڕوئات بەداخە بۆ ئەو لێدوانە دەبێت ئێمە هەوڵ بدەین هێزی پۆلیسی مەحەلی بەهێز بکرێت لەوێ ئەوان باردۆخی ناو شار بەڕێوە بن. پێشمەرگە و حەشتی شەعبی ئەرچیان لە ناو شار نییە، ئەرچیان لە دەرەوەی شارە. ئێستا هێزەکانی پێشمەرگە لە دەرەوەی شارن بەرگری لە شارەکە دەکەن. ئەرچی ئەوان ڕووبەڕووبوونەوەی داعشا نەک ڕووبەڕووبوونەوەی یەکتری هاندانی حەشتی شەعبی بۆ هاتنی بۆ ناو تووسخورماتوون پێم وایە باردۆخەکە ئالۆستر دەکا و بەرەو تەشەنووزی زیاتر دەڕوە. پێویستە لەسەر حکوومەتی عێراقی بەڕاستی دام و دەستگا ڕسمیەکان بەهێز بکە کە بریتیە لە پێشمەرگە لە سوپا لە پۆلیسی ناوخۆی نەک هیچ دام دەستگایە چیتر ڕێگا پێ بدرێت بێن بۆ ئەم باردۆخە بیانووی ئەوەی کە بە فریای هاوڵاتیان دەکەون. ئەم پێم وایە ئەمە بە فریای هاوڵاتیان ناکەون بەڵکو ئەمانە مەرامی سیاسی خۆیان یادانەوە لەم ناوچانە زێبەزێ بکەن. بەڵێ عبادی ئەڵێت کە پێویستە پۆلیسی فیدرال دووسخورمات و بەڕێوە ببێت. ئایا ئەمە شەمان کاریگەری هەیە یاخود ئەکرێت؟ بەتەنها پۆلیسی فدرال لە دووسخورمات ودا هەبێت؟ بەڵێ ناو شار پێویستە پۆلیس بەڕێوە با بەڵام پۆلیسی خورمات و پێکهاتووە لە پێکاتەکانی خورمات و بە کورد و بە عەرەب و بە ترکمانەوە ئەو پێکهاتەیە دەبێت ئەم شارە بەڕێوە باتن. نابێ هێزێک لە دەرەوەی خورمات و بێت چ هێزی پۆلیسی تیحادی بێت چی هێزی حەشتی شەعبی بێ بێن ناو شاری خورمات و کۆنتڕۆل بکەن. واتە تۆ هاوڕای لەگەڵ ئەو لێدوانە تا ڕێککەوتنەکە کە ئەوترێت پۆلیسی تیحادی ئەبێت لە دووسخورماتەوە هەبێ؟ نەخێر من پێم وایە پۆلیسی مەحەلی ئەبێ لە تووسخورمات و هەبێ نەک پۆلیسی تیحادی کە لە بەغداوە بێت کۆنتۆلی تووسخورمات و بکە. تەنها بۆ ڕاگرتنی شارەکە دەکرێ بێن بەڵام پاشان ئەرکەکە بەجێ دەمێنێ بۆ هێزە ئەمنیەکانی ناوخۆی کە لە پێکاتەکانی خورمات و پێکاتوە لە کورد و لە ترکمان و لە عەرەبەوە. ئەوت وەکو بەڕێزت ئاماژەت بەوە کرد کە ئەو هاوڵاتیانەی کە لەوێن زیانیان پێگەشتۆ بە تایبەت بەشێک لەو هاوڵاتیانەی کە دوکان و لە بازارەکاندا کەس و تێنران ئەمە چەند هەوڵ دراوە لە پەرلەمانی عراق بە تایبەت قەرەبووی ئەو هاوڵاتیانە بکرێتەوە چی کراوە بۆی بتوانن قەرەبووی هاوڵاتیانی پێ بکەنەوە بە تایبەت ئەوانەی کە زیانی زۆریان پێگەشتووە؟ بێگومان ئەمە لە قۆنەغی داهاتوو ئەبێت ئەوەی کە لیژنەکەی خەلی ئەزمی حکوومەتی عراق چوو ئەوێ بڕیاری قەرەبویان داوە و جێبەجێکردنی بڕیارەکە دەکەوێتە قۆناغەکانی داهاتووە. ئێمە ئێستا ناوچێش بارگاچی ناوچێ کۆمەڵی ئیسلامی هەیە لە ناو جەرگەی هاوڵاتیانی ترکمانی شیعەیە یەکێکە لەو بارەگا کوردیانی کە مەترسی زۆری لەسرە
و هرش بکریت سرود سندین زار تقلیه کرده. آو برگ حزبیان وار و آو هاولاتیانه که خان و کنیان استند را و یان دوکان کنیان استند را و طالان کرده. بله. شام بکرند و قرب و کنیش انزمان وزیران لری اولی جناب بریاری دا و قرب و بکرند. بله. کاکزنا سبارت با جانی اسایی خلق بتعبت که حلوستی حکومتی هریم لو برای و چیه باید بون منو بتواند. اویش به همان شیوا لدوانی که بعد یا خود لاستاد حکومتی هرم هیچ حلوستی کیه بول سر و دخه که دوست خورمت و تیده اما هیچ لدوانش رسمی حکومتی هرم من پی نگهش دور سرم بار دخه لبروی ملفی امنی ل خورماتو لان هزی پیش مرگه و هزی پیش مرگه یه چتی نشتمانی زیاد لوناوسیا بر پرسا و آن ارشی بر قرار کنوی آسایش نکه به تسرشان و آوانش لحولی زدید آنها با پاراستی جانی هولاتیانی کرد. سکل راستی دل خورماتو ترکمان لما ترسیدانیه کرد لما ترسیده زیادتر. لبروی روز لدوای روز دست درج کانی حشدی شعبی زیادیان کردم. پیوسته بگن رکوت نیک سنورک بو امضا دست درج جان دنبم دتو. هولاتیانی کرد و ترکمان و عرب بتوان بیکوا درج بس جانی آشتیان بدن ببرانه و بدرافسیانه بیکوبن. نهالن هز دکانی دلش لدرو توس خورماتو چه شب نه نبوه ولاتی کانی خورماتو؟ اوکو لانی کردی لبغدا بتعبت. اتوانن چیپ کن با چاره سرکردنی آو دخا؟ املیرا لاجر سرکرد کانی لانی ترکمانی ولانا کتل عربی کان دتوانن بر دوام رون کنوب دینو گفتوگان لقب کینو هانیم بدین فشار بخانه سر هز دکانی حشد شعبی کا بردوخه که آلوستر نکن و هر و دلنیاییش بدین هاولاتیانی ترکمان که به ایش شکل لان هزکانی پیشمرگایان لان هاولاتیانی کرد دست رجن لسر ناکره و مافکانیان پارز رو دبید اما لبدوام لگفتگو دین لگلیان و هانیان ادین که گوتارکانیان گوتاری هم نانه بیتو برو پیکوش جان به نک برو نانوی آشوبو آجراوی زیادر که اما رولی ایما نیه لپرلمان بردوخ که گرشتر بکن رولی ایما اوی بردوخ که هیور کنوا و البرجواندی کرد و ترکمان لودایا بله که زنه بشکل اندامکانیه و که لیستاده لدوس خورماتی و مونتاو چکیان حال گرتوا آمانج لحال گرتنی او چکه چیه ایا آمادن که روبروی شرب ببنوا اما لخورماتو بارگاه چی نوت سمان هیا او بارگاه پاسوانی هیا پولیسی هیا ام پولیسانه جماریان کم بوا بویا لکرکوک و جماری پولیسی تر که اصدر با کومال اسلامینا روانه کراون بو هاو کاری کردن لپارزگاری کردن لم بارگایا و اما بردام لپیوندی داین لگل او بر پرسانه که لخورماتو هنه ترکمالکانو دلیان پیداین که بارگاه کومال اسلامی لو سنورا دست درجی نکریت اصر اما بارگاه چی مدنیه بارگاه چی چکدارینیه و هیس روله چی خلاپی نبوه لنو خورماتو هولی داورانی آرام کنو بینه بلان بگو منش لحالتی هرش کنستن او بارگاهان هر مالک اوانش حق خوانا برگری لبارگاه کب کن و برگری لبارگاه او مال کردانه بکن که لیانو نزیکن بله زن راستای پارلمانتاری فراکسیونی کمال لپارلمانی عراق راستو خول لبغداد لگل من بوی سپاس بوتو